پیاوەسن لە ڕۆژەکانی دیکە و بۆنەکانی دیکە هەستاین بە سازدانی کۆنسەرتێکی هونەری باوکاری گروپی هونەری سایە وەکو مەڵبەندی ڕاپەڕینی کۆمەڵی دادگەری کوردستان بۆ منداڵە چاوگەشتەکانی دەڤەری ڕاپەڕین کە تێیدا ژمارەیەکی بەرچاو لە منداڵان تێیدا ئامادە بوو و هەروە ئامانجمان دڵخۆشکردن و هەروە پێدانی کۆمەڵێک بابەتی پەروەردەیی و ڕۆشنبیری و هونەری تابەت بە منداڵان بوو. سپاس بۆخوا بەدەم و چوونێکی بەدەم و هاتنێکی باشی هەبوو و توانیمان خزمەتێکی تا ڕادەیەک باش بە منداڵە چاوگەشتەکانی دەڤەری ڕاپەڕین کرد لە بواری هونەریدا. بەشداری ئەو ئاهەنگەم کرد. هیوادارم هەموو ساڵێک ئەو جۆرە ئاهەنگانە بەردەوام بێ. من زۆر دڵخۆش و شادمان بوو هاتم بۆ ئەو ئاهەنگە. بەنای خۆی گەورەی بەخشندە و میهرەبان خۆشحاڵم بەوەی ئەو کۆنسەرتە